جۆ بردنەوە ئەوە پێی ئەڵێن جۆماڵ. جۆماڵە ڕاستە بە ناوی گوندی وەردەیە، بەڵام نیوەی ناوەندێش گوندی ناوەندێ شالە بەرێتی لەبەرەوە جۆی. بەڵام ئەمە هەر وەکو گوندی ناوەند وەردێ دەینە سەر ئەو جۆگایەی. هەمووشمان هەر ماڵەی نەفەرێکمان دێت، هەر ڕەیس عایلێک. ئەجا هەیە باوەک سێچا کوڕیا هەنا، سێچا پارچە عاردی هەنە، دەبی سێچا کەس بێت، نەک بڵێم هەر یەک نەفەر بێ. ئەجا ئەوەی عاردی هەیە، ئەوەی ئیشی بەو ئاوەیە دەبی بێ. یەکێکمان بێڵی وێ کە تەوری وێ، یەکەڵێک باریەی وێ، کوچی وێ، داسی وێ، هەر ئێکە بە ئامرازێکی دێینە سەر ئەو جۆگای. ئەو جۆگای دەبەینەوە و بە هەرەوەزی هەموو گوندەکەی. جۆگایەکەش تەقریبا 4 هەتا 5 کیلۆمەتر تا 5 کیلۆمەتر درێژیە. ئەمە هەمومان پێکەوە دێن. پاشی ئەوەی خەلاس بووین، خەلاسیش بووین، ئەمە جۆوانەکی کرێکارەکی لەسەر ئەو جۆگایی ئەگرین مانگانە لەسەر حیسابی ئەو فەلاح ئەو خەڵکەی. هەر ئێکی بەقەدەر وانەکی خۆ مانگێ هەتا 500 هزاری 600 هزاری دەینێ مانگانە، تەقریبا 4 مانگان 5 مانگان ئەمە جوان نەبی لەو ئەو ئاوەی. ئەو جوێیە لە هەڵگۆردی لە بناری هەڵگۆردیا دێ، یعنی ئایا هەڵگۆردی مەشهورە. ئەو جوێیە مەشهورە ئێ دوو گوندانیشە، خۆی ئەسڵ خۆی بەناوی وەردەیە، بەڵام ناوەندی پتر لەبەرن. ئەو جوێیەش نەک بە بیری من بی، بە بیری بامیش نیە، باپیری میش نیە، هەر کەس و بیر نیە. هەتێ هەرچی ئەمن گوێم لێ بووە، ئەڵێم تێ بیری جوێ هەر هەبووە. ئەو جوێش هەموو ساڵێ گوند بە هەرۆز هەرچی ماڵی لە گوندی مڵک شینی بی دێ دەگەی هەندێک لێ دوادانا، بەڵا قەدیم وە بوو کابا بێگانە بوو، ماڵی لەوە دێ بوو، ئەی گومان هەموو گوندی تمیش دێ دەهات ئەو جوێ بە هەرەوەزی ئەچۆوە. الآنش الحمدلله ئەو جوێمە چاون لێ بوو تعمیل بکرێ، تێگەی سوای بە نسیب نەکرد نەکرا تعمیل، بەڵا وەچی وەسە لێ وەچی واجب هەموو ساڵێ دێن ئەبەینەوە بە هەرەوەزی و زۆر بە لەو گوندێمە هەموو ساڵێ بە جوعمەی ڕۆژی جمعە ئەڵێن کاکە سبەینێ جوێ وەردێ جوێ ئەبەینەوە بە هەرەوەزی بینەوە پێکەوە. ئەرێ وەڵ لە هەندێ وەیە لە هەندێ هەموو پێکەوە دێین. جا ساڵ هەیە بە دوو ڕۆژان سۆ ساڵ شێ بە یەک ڕۆژی، هەندێک جار خانترە لە هەندێک جار. ئەو جوێ زۆر زۆر نەبیشی ها نەک نەکە نەکە لۆ دوو گوندانیش نەفی ئەنواعی دەعبا و حەیوانات و وەیان نە کەسێ دێتە پیاسەی و نەفی هەموو کەسی تێدایە. بەڕاستی ئەو جوێ بە نەفع. ئەو جوێ خۆگا پرسی ئەگا پرسی خەمەکی لێ بخورێ دوو گوندێ دیش ئاوە پێ ئاوادانی بنەوە، لەبەرەوەی ئاوکە زۆر الحمدلله. هەرچی هەیە هەرچی هەیە گوندی ما بە تەماتەوە بە ڕەزەوە و بە باخچەوە و بە سپیدارەوە بە دەغڵەوە هەموو هەبووە جوێیە چ ئاوادی نییە. ئایا کاریمانی بەڵام شێ ناکە ناوەڵا هەموو زەڕعەتن بێوە جوێ هەموو هەتا چۆمانیش هەتا ناو چۆمانێ ناو قەزای چۆمانێ ئەو ئاوە نەفی هەیە. لەوانە 40 ساڵ بی ئەم بێمە سەیرێ 40 چکلۆ معلم 47 لە ناو 75 ساڵی دامە، لەوانەیە 40 ساڵ بی ئەمن دەگە ئەو جوێدا ئەبینەوە. الحمدلله ناخۆشیم نەدیتەوە. یعنی وەڵا الانش وەڵی پێ خۆشحاڵم بەو خەڵکەیە کە پێکەوە دێن جوێ بنەوە و وێکرا ئێگری گرن و چه عەیبی نییە. یعنی وەڵا خۆشە هەوا جۆکەشی خۆشە ڕاستی هەر قسەکردن و ناخواردن و زۆر خۆشە ئێرانە.